چم لە مارەکەی خۆم ئاگەلەکەم دارەکەی خۆم سەعاتێک دانیشم ئەی دنیا خرابێ. لە مارێک؟ ئەرێ بەخوای دنیا خرابێ. هەر لێر شەوەکان لێر دەنووسم، شاگردەکان مە لێر دەنووسن. شاگردەکان؟ ئەرێ بەخوا لێر نەدەچن. ئەگەر ئیش نەکەم ناتان. هەر بەخۆم حەساسم بێ لەگە ئیش نەکەم ناتان. لەوەتێ دەستمان پێ کردووە کەمترین وەخت دیتم دابنیشم. ئەرێ دانیشتن نییە. لە مارێش لە مارێش کەم دادەنیشم. ئەی چم لە مارەکەی خۆم ئاگەلەکەم دارەکەی خۆم سەعاتێک دانیشم ئەی دنیا خرابێ. لە مارێش؟ ئەرێ بەخوای دنیا خرابێ. دەبی شەوی لەوانەیە 10 مەحەلە 15 مەحەلە بکەم لە کەونە سەیاران ئەوەندەی دەکەم لەگەڵ. یعنی شەوانیش هەر ئیش؟ شەوانیش دەکەم. پێم وایە لە خەویش هەر بە خەیاڵی سوانەوە. ئێستا وا هەست دەکەم یعنی نییە عەزت لێ هەستی هەو. ئەرێ وەڵا مەرەق میشە. وەستا ئەو 30 ساڵە دەک. دەک ئەو شی دەکەم. هەم قەد مستەقەد لەگەڵ ئارێ. ئارێ. ئەوە. ئەلێرە نەبوو بەس ئەو دوکانە بوو کەس کە نەبوو لە من زیاتر یا کەس کە لێ نەبوو. لە من زیاتر. نا ئێرە دەق ڕبا تا چە زادەی مەخموور. ئەگەر 30 ساڵ بگەڕێیەوە پاش هەر ئەو ئیشەی دەکەیەوە؟ وەڵا هەر ئەو ئیشەی دەکەم ناتان. هەر ئەو ئیشە. فێر بووینێ ناتان. یانی ئێستا دەرێ شەوانیش مەسەلەن لە ماڵێش دەچم مەعەلەی دەگەڕم لە سەیارەی سوورا بووانە. ئارێ. ئەوە بەس ئیش نییە خولیاشە. ئای. بووتە خولیا. ئارێ وەڵا. چەند کەست فێر کردیە تا ئێستا؟ بەخوای ئەڵا لێرە لەوانەیە دە وەڵا 10 کەس زیاتر فێر کرد بەس شاگردی ئەوانە هەموو ئامۆزام بەرامبەرم هەموو فێرم کردی نەچینە ڕێبوارێ لێکوانێ ڕێبارش فێر کردیا ئیسم و محەمەدم فێر کردی لە سەری کۆنانە. 10 کەست فێر کردیە؟ 10 کەسم زیاتر فێر کردیا. کەس بوو. ئەرێ وەڵا ئەرێ وەڵا. هەمووش کەس هەمووش هەر لێر شەوەکان لێر دەنووسن شاگردەکان مە لێر دەنووسن. شاگردەکان؟ ئەرێ بەخوا لێر نەدەچن.